بە ناوی خوای گەورە مێرەبان. سەردانی ئێرەمان کرد بۆ ئەوەی بزانین ئەو پرۆسەی دەستەبەری کۆمەڵایەتی چۆن بەڕێوە دەچێت. ئەمە پرۆژەیەکە بۆ زیاتر گەیاندنی خزمەت بە هاوڵاتیان و بە تایبەتی کرێکاران کە لە کەرتی تایبەت ئیشەکەن. ئمە بینیمان کە بە چ شێوەیەک ئەم دۆسیانە، ئەم دۆکیومێنتانە هەموویان لە شوێنی جیاجیا هەن و لەوانەیە زۆر ماوەیەکی دوور و درێژی بوێ بۆ فەرمانبەرێک بتوانێت کار لەسەر ئەم فایلانە بکە. ئامانج لە ئەم کارە ئەوە بووە کە ئێمە بتوانین هەموو ئەو دۆکیومنتانە بە دیجیتالی بکەین و خزمەتگوزاریەکان ئاسان بکەین، هەم ئاسانکاری بۆ حکومەت بکرێ هەم بۆ کرێکاران. بەرنامەی حکومەت ئەوەیە هەرچی کرێکارە لە کەرتی تایبەت هەموویان لە دەستەبەری کۆمەڵاتی تۆمار بکرێن، کە ئەمە ئەبێتە هۆکارێکی زۆر بۆ هاوکاریکردن لە حکومەت و لە هەلی کار و یارمەتیدانی هاوڵاتیانیش بۆ ئەوەی ڕوو لە کەرتی تایبەت بکەن، چونکە دەستەبەری کۆمەڵایەتی بۆ ئەوان لە کەرتی تایبەت مسۆگەر دەکرێ و پێویست نییە هەموویان تەنیا ڕوو لە کەرتی گشتی بکەن بۆ ئەوەی دڵنیا بن لەوەی کە لە داهاتوودا مافەکانیان پارێزراوە. ئەمە ئامانجی سەرەکی حکوومەت بووە و هەدەفەکەش ئەوە ئێمە بتوانین ئەو ڕێژەی کە تاکو ئێستا دەستەبەری بۆ کراوە کە وابزانم تەنیا 10% ئەوە بیستومە، ئەمە ڕۆژ بە ڕۆژ زیاد بکرێ و هەموو لایەنە پەیوەندارەکانیش چ لە وەزارەتەکان چ لە کەرتی تایبەت هاوکاری وەزارەتی کار و کاروباری کۆمەڵاتی بکەن بۆ ئەوەی لە دەستەبەری کۆمەڵاتی خۆیان تۆمار بکەن. ئەمە بێگومان یارمەتیەکی زۆری کرێکاران دەدات، لە هەمان کاتدا ئەو پێویستیانەی کە هەیانە بۆ دوایی خانەنشین بوونیان ئەمانە هەمووی زەمانەت و گەرانتی دەکرێت. لە هەمان کاتدا ئەو یاربیا ئەو بەشە پارەیە کە کۆ دەکرێتەوە ئەمە باج نییە، یعنی دەستەبەری کۆمەڵایەتی بە هیچ شێوەیەک باج نییە، ئەمە تەنیا گەرانتیکردنی مسۆگەرکردنی داهاتووی ئەو کەسانەیە کە لە کەرتی تایبەت ئیشەکەن و ئەمە دەکرێت حکومەت سوودێکی تریشی لێ وەربگرێ، وەبەرهێنانی تێدا بکە و ئەمە یارمەتیەکی زیاتری بوژانەوەی ئابووری کوردستان دەدات. من بینیم سەیرمان کردن کە بە شێوەیەک کارێکی جدی تێدا دەکەن لە سەراستی هەموو کوردستان. بیستومە کە زیاتر لە 40,000 دۆسیە هەیە کە کاری تێدا دەکەن لە هەولێر و لە پارێزگاکانی تر، دهۆک، سلەیمانی، لە ئیدارە سەربەخۆکان، لە هەموو ئەو شوێنانە خەریکن ئەوانەش بخرێنە پرۆسەکەوە و کارێکی وردە، بەڵام بیستومە کە لە ماوەی چەند مانگێکی داهاتوودا ئینشاءاللە ئەو کارانە تەواو بکرێت، کە ئەمە ئاسانکاریەکی زۆر دەکا بۆ فەرمانبەرانیش، بۆ وەزارەتی دەستەبەری کۆمەڵاتیش هاوکاریەکی زۆر دەبێت. لێرەدا جێی خۆیەتی من سوپاسی بەڕێز وەزیری کار و کاروباری کۆمەڵاتی و تیمەکەی بکەم، هەروەها سوپاسی فەرمانگەی تەکنۆلۆژیا و زانیاری بکەم و ئەو تیمەی کە لای خۆشمەوە دەستنیشان کردوون بۆ یارمەتیدان و هاوکاریکردن بۆ جێبەجێکردنی ئەم پرۆژەیە. هیوادارم ئەم پرۆژەیە و هەموو پرۆژەکانی تر کە لە بەرنامە و ئەجەندای ئەم حکومەتەدا هەن بە زووترین کاتدا جێبەجێ بکرێن بۆ ئێمە بتوانین خزمەتێکی زیاتری هاوڵاتیان بکەین و ئەو دڵنیایەی کە خەڵک و کرێکارانیش مەبەستیانە پێیان بدەین و ئینشاءاللە هەر سەرکەوتوو بن. جارێکی تر تەمەنای سەرکەوتنتان بۆ دەکەم. زۆر زۆر سپاس.